بابێکە دامڕشتەوە لەبارەی چیەوە؟ ئەوەی کە ئەگەر بێت و ئینسان هەڵەیەک لە بەرامبەرەکەی ببینێ و بیەوێت چارەسەری کاتیایە ڕاستەوخۆ نەیدا بە دەم و چاویا بە تەعریض پێی بڵێ. تەعریض یعنی چی؟ یعنی بڵێ بووکێ گوێ بگرە و خەسوو لەگەڵ تۆمە. ئەوە تەعریض ئێمە خۆمان وای هاتووە لە کوردەواریە ئەوە تەعریضە یعنی من مەبەستم شخصێکە چاکی کەم هەڵەکەی خۆی پێ بڵێم بەڵام ناوی ناهێنم ئەڵێم کەسانێک واکەن ئەوە ئەمە لە شەرعا ڕێت پێدراوە ئێمە هەوڵی ئەوەین ئەو شتە ئەکەین بەڵام سبحان اللە خەڵکێک ئەچێت لە یوتوب و ئەوانە ڤیدۆکە ئەبا کورتیەکاتەوە ڕەسمی کابرای لە پاڵا دانێ تەوان ئێمە ڕازی نین بەوە ڕازی نین بەوە بەو هۆیەشەوە شکاتمان زۆر لێکراوە ڕازی نین بەوە زۆر جار تووشی ئاوا ئەو کێشانەمانەکە بۆیە وەکو خۆی وتومانە وەکو خۆی بڵاوی کەرەوە کاکە ناوی کابرا ژێنێ ئەجا لەسەری ئەنووسێ زەندیق کافر دەجال نازانم چی ئەجا قسەکانی ئێمە ژێنێ لەسەری بۆ خۆی ئەو قسانی تر کاو نووسیوێتی لە ڤیدۆکە ئێمە نایکەین ئەو قسانش هەر بێ ماڵ لەسەر ئێمە یعنی مامان پێوتووە ئەمە شێوە زۆر کەس واکە بۆ ئەوە شتێکی باش نییە. فەرمێ كان رسول الله صلى الله عليه وسلم إذا بلغه عن قوم شيء قال ما بال أقوام يقولون.